دستان خوش عزیزان و خوشحالم گرم ترین سلامتان لبه و بانی تان باش خوشحالینم بانیش که روژی هینیه به یوی عزیز و خوشحالیستگینو به یوی اوی که خموتان تندرستی که باش تان هبیو و بشتوانن لم رویا باش یوی که باش پشو بدن و بتوانین اگامان لا تندرستی خومانو جبجه کردنی رنمایه کانیش بید چکل استه گرم ترین شد خوپاریزیه
بە هیوای تەندروستێکی باش بێگومان ئەمڕۆش ئێمە پرۆگرامەکەمان بەشێکی تایبەتمان کردووە و ئەمڕۆ لەگەڵ تەواوی هاوکاران و هاوکاری سەرەکیم سەحەر پرۆگرامەکەتان پێشکەشەکەین. بەیانی باش. بەیانی تۆ باش. بەیانی سەرجەم بینەرانی ئازیز و خۆشەویست، من باش و جوانترین سڵاوەکانتان لەم بەیانی هەینەیە پێشکەش بێ. سوپاسدانەکەن ئەمڕۆ لەگەڵمانن بە بەرنامەیەکی زۆر جوانەوە دەستمان پێکرد، گرووپێک لە گەنجانی ئازیز و ئەمڕۆ لەلامان میوانن. بەڵام پێشەوەی کە بچینە لای میوانەکان، من سەرکۆ باسی بابەتێکی جوانی کرد، ئەوەی کە ئاگامان لە خۆپارێزیەکان و سەلامەتی خۆمان بێت. لە ئێستادا بێگومان هەمووتان دەزانن کە ئەبێت پابەند بین بە ڕێنماییەکان. فترێک بە خۆشحاڵیەوە وابوو کە سەرکۆ تووشبوون بە کۆرۆنا لای خۆمان زۆر کەمی کردبووەوە و ئەمان بینی ڕۆژ لە دوای ڕۆژ ڕۆژەکە کەمە بێتەوە. بەڵام بە هۆکاری ئەوەی کە بێگومان ئەزانن لە هەموو وڵاتەکە لە ئێستا کۆرۆنا هەر هەیە و ڕۆژ لە دوای ڕۆژیش خەریکە تووشبووانی ئەم پەتایە لە جیهانە زۆرەکە، هەر بۆیە لە لای خۆشمان بەداخە سەری هەڵداوەتەوە جارێکی تر، و بێگومان ئەشزانن لە چی ئێمە ئەتوانین ڕێگری بکەین لە تووشمومان، تەنیا خۆپارێزیەکانە. ڤاکسیناسیۆن لە ئێستا هاتووەتە ئارا، بەڵام ئەزانن بۆ هەمووان ئەنجام نادرێت. هەندێک لە کەسەکانش لانێ تۆزێک ترسیان هەبێت، هەر بۆیە پێویستە کات کە ماسکەکانتان لەبیر نەچێت. زۆر گرنگە بەڕاستی هەموو کاتێک بتوانین ئەوە دووپات کەینەوە خۆپارێزیەکان، لەوەی کە ئێستا بەپی ڕێنمایە تەندروستیەکان و پزیشکە بەڕێزەکان، ئەوەیە کە ئێمە بتوانین هەمیشە ماسک ببەستین و بتوانین بە شێوەیەکی باش ئەو مادانەی کە دەست پاکاتەوە، ئەو مادانەی کە بتوانین بە شێوەیەکی باش لەناو ماڵەکانمانە بەکاری بێنین، لە شوێنی کارکردنمانە بەکاری بێنین. و دواجاریش ئێمە ڕاستە ئەگەر خۆمان بپارێزین، خێزانمانە پارێزین، دایک و باوک و داپیر و باپیرمانە ناسین بۆ ئەپارێزین، لەبەرەوەی کە ئێمە لۆر جار تێکەڵی کۆمەلگا بین، لەوانەیە ئەوان لە ماڵەوە بن، هیچ کێشەیەکیان نەبێ. بەڵام ئێمە ڤایرۆسەکەیان بۆ بگوازینەوە. ئەمە وای کردووە کە ڕێژەکە بەرەو زیاد بوون بڕوە، و هەمیشە ژووتوومانە ڕاستە لەوانەیە ئەوان کۆمەڵی نەخۆشی درێژخەیانیان هەبێت تاوەکو نەتوانن زیاتر بەرگەی ئەم ڤایرۆسە بکەن تا دەورانی خۆی تەواوکە. بەڵام ئەوی کە گرنگە ئێمە هەمیشە ئومێدمان هەبێ، هەمیشە بتوانین خۆمان بپارێزین، ئەمە ماوەیەکی کاتی و تێپەڕیەکەین و ئەتوانین بچینەوە سەر ژیانی ئاسایی خۆمان بە هیوای تەندروستییەکی باش. جا ئەمڕۆش وەکتو ئاماژە و پێیاد دڵخۆشین بەوەی کە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ سەنتەری چالاکی گەنجانی کەلار کە کۆمەڵێک گەنجی جوان و خوێنگەرم و گەنجی ڕاسووک و بەتوانە میوزیسیان و گۆرانی بێژی خۆشەویست و لەگەڵ بەڕێبەرەکەیانە لە ناو ستۆدیۆی دەستگای میدیای کورسات ئامادەن. ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین کە کۆمەڵێک بەرهەممان پێشکەشەکەن، لەگەڵ ئەوەشی کە منداڵ پارێز یەکێکە لەو ڕێکخراوانەی کە هەمیشە پشتگیری گەنجانی کردووە، پشتگیری هەموو ئەولایەنانەی کردووە کە پەیوەستن بەوەی کە بتوانن کۆمەڵگا بە شێوەیەکی باش بەرەو پێشەوە بەرن و هونەریش بەشێکە لەوەی کە توانین لەناو کۆمەڵگای ئێمە گرنگی پێ بدەین. جایم ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم گروپە میوزیکیە خۆشەویستاکەین کە لە کەلاری خۆشەویستەوە هاتوونەتە شاری سلێمانی و دەستگای میدیای کورسات. زۆر زۆر بەخێر بێن، بەیانیتان باش. کانگنەفە زۆر زۆر بەخێر بێن، بەیانیتان باش. زۆر بەخێر بێن. جا من سەرەتا پێم خۆشە بچمە لای کانگنەفەس حەمید وەکو بەڕێوەبەری سەنتەری چالاکی گەنجانی کەلار. زۆر زۆر بەخێر بێ کانگنەفەس. زۆر بەخێر بێن. خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لێرە ئامادە بوون. ئەمە خۆشحاڵترین. سوپاس. جا بە هەر لەوە دەست پێ بکەین ئێوە لەگەڵەوەی ڕێکخراوی منداڵ پارێزی کوردستان وەکو پاڵپشتێکی سەرەکی بۆ ئێوە لەم بارودۆخی ئێستاوە بگرە ساڵێک پێشتر ساڵێک ماتیە پەڕانەوە بۆ ساڵێکی کەشەچین بارودۆخ کە تۆزێ نەگونجاوە. ئێوە چۆن لەگە گروپەکەی خۆتانە ڕاهێنانتانە گریان کۆبنەوەکانتان چۆن بوو یان پەیوەندیەکانتان چۆن بوو پێم خۆشە بۆتان. بەڵێ، سەنتەری چالاکی گەنجانی کەلار سەر بە ڕێکخراوی ناوپارێزی کورسان، دیارە ڕێکخراوی ناوپارێزی کورسان کۆمەڵێک سێکتەری جیاوازی هەیە لە بوارە جیاوازەکانی شاکات، هەر لە بواری گرتنەخۆ و تەندروستی و پاراستن و کۆمەڵێک بواری ترە لەوانی سێکتەری بەرنامەی گەشەپێدانی توانای گەنجانە. لەناو بەرنامە سەنتەری چالاکی گەنجانی کەلار هەیە. ئێمە بەردەوام لە ساڵی 2002 ئەم سەنتەرە دامەزراوە، کۆمەڵێک بەش دەخۆ گرێت. سەنتەرەکانی چالاکی گەنجان لە هەشت شار و شارۆچکە هەیە بە پێی کات و ئەو پێویستیەکان خۆی گونجێن لەگەڵ ئیشوکارەکانە. بە دوو شێوازی جیاوازی شەکەین کە بەشێکی کردنەوەی خولی جۆرە و جۆرە بۆ پەرەپێدانی توانای گەنجان، و هەروەها ئاراستەی دووەمی ئیشکردنمان کردنەوە ئەنجامدانی چالاکی جۆرە و جۆرە لە بواری هونەری و کۆمەڵێک بواری تر لە بوارەکانی ڕۆشنبیری. لە زمنی خولی مۆسیقادا گروپی موزیکی سەنتەریشمان هەیە کە
ئەم گروپە بەردەوام لەناو ئەو فێرخوازانەوە دروستە بن کەوا خۆی بەشدارە بن لە خولی فێربوونی مۆسیقادا. بەردەوام خولەکانمان هەیە، بەڵام بە حکمی ئەوەی کەوا ئەم باردۆ خاتوتە پێش ماوەی ساڵێک کە ڤایرۆسی کۆرۆنا بەپابەت بوون، بەڕێنمایەکانەوە هەندێک جار لە کاتی کەرەنتینە شتاندا ئێمە خولەکانمان ڕاگرتووە، بەڵام گروپەکە ناو بەناو هەر دانیشتنیان هەوە، بەڵام وەکو چالاکی و ئەنجامدانی کۆنسێرت و ئانە ڕامان گرتووە وەکو پابەند بوونێک بە ڕێنمایە تەندروستیەکانەوە تاوەکو نەبی نەهۆکارێک بووە بڵاوبوونەوە نەخۆشیە. زۆر باشە. جا بابڕێنە لای کاکسەروەر، کە کاکسەروەر گۆرانی بێژی گروپەکەیە. کاکسەروەر، پێمان خۆشە خۆت باسێکی گروپەکەمان بۆ بکەی، جەنە بدووە نوێنەر ئەوەی کە پێکاتون لە کۆمەڵە گەنجی پڕ لە هونەر، باسێکمان بۆ بکەیت ئێوە چۆن یەکتان گرتووەتەوە لە گروپەکە، چۆن بەیەکەوە چالاکن؟ سەرەتا ڕێز خۆشەویستی بۆ مولایەک بە تەواوی کارمەندی کەناڵی کورسات. ئەوە نزیکەی ساڵۆنیوێکە من لە سنتەری چالاکی گەنجانی کەلارم و سەرتا بە ئامیری ڕیتم دەستم پێکرد ئامێری دەف لە بەش ڕیتم مامۆسای نوست، کە مامۆسای ئەوەیە. دواتریش ئەم گروپە ماوەی نزیکەی مانگ و مانگونیوێکە دوو مانگەدا مەزراوە، لەوەیەک ماناسی و بەخۆشحاڵی و مامۆساکان پشتگیریەکی زۆرمانەکەن. دەستان خۆش بێت هەر بمێنن. جا ئێستا گروپەکە کاک نەبەس ئەگەر هەڵم نەکردبێت پێکاتۆ لە کۆمەڵە کوڕووکەچ، بێگومان لەوانەیە ئەم گەنجانە هەر یەکەیان ئەگەر ئەم شوێنە نەبوایێت بابڵن ئەو هونەرەی کەتیانە سەخت بوو دۆزینەوە. ئێوە چیتان کردو بۆی کە گەنجانی دیکەش کە بەم شوێنە هونەریان تایە بەهرەیان تایە بێنهێرن و ڕایان کێشن بۆ لای خۆتان بۆی کە بە شێوازێکی دروست لەسەر هونەر و لێهاتووی هەروەها بەهرەکان کار بکرێت؟ ئێمە وەکو پاڵپشتی تەواوی گەنجانین لە شاری کەلار و دەوروبەرجی دادیارە ئەوەی کە هەیە بواری هونەری لە گەرمیانە بە تایبەتی شاری کەلار بواری هونەری مۆسیقا لە ئاستێکایەکە جگە لە ئەم بەشەی کەوا هەیە کە خولی فێربوونی مۆسیقای لەکرێتەوە لەگەڵ ئەم گروپەدا. گروپەکەشتر ناوبەناوە باتە خۆی لە سەرەتای دامەزانی سنتەرەوە هەیە، بەڵام ئەندامانی گروپەکە گۆڕانکاریان بەسەرا دێت. ئەم گروپە لە نوێترین ئەندامانی گروپەکەن. ئەو گەنجانی کەوا پێیان خۆشە بکە پەرە بەتوانەکانیان بدەن بە تایبەتی لە بواری هونەری مۆسیقادا، ئێمە ئەوەی کەوا لەتوانامانە بێت لە دابینکردنی پێداویستی تەواو بۆ گەنجان، ئەوەش کە پاڵپشتێکی باشە دابینکردنی ڕاهێنەری گونجاو و باش بۆ ئەو گەنجانی کەوا پێیان خۆشە فێربن. و لە هەموو گرنگتر ئەوەیە کەوا خولەکانمان بە شێوەی خۆبەخشانەیە هەر گەنجێکی خۆش بوو ئەتوانێت بەشدار بێت. دواتر ئێمە لەگەڵی ئابین کۆمەڵێک هەتاوەکو ئەوەی کەوا ئاستی پێ ئەگات و باشە بێت. دیارە گەنج خۆی یەکێک لە قۆناغەکانە هەوڵدا زۆربەی شتەکان تاقی بکاتەوە بە تایبەتی بوارە هونەرەکان. ئەگەر هاتووی ئەو گەنجانە لە بواری هونەر لە هونەری مۆسیقادا باش بوو، ئیتر ئێمە زیاتر پەری پێدەین لە ڕێی گروپەکانەوە کار لەسەر یەکەین. زۆرێک لەو گەنجانە بەردەوام لەم گروپە و گروپەکانی سنتەرە زۆری کتیشیان ڕۆنە گروپی ترەوە یان هەر شوێنی ترەبن گرفت. ئەوەیە ئێمە هەدەفەکەمان ئەپێکین لەوەی کەوە گەنجانی بەهرەمەند و بەتوانە پێوگەین لە بواری مۆسیقادا. دەستان خۆش بێت. جا ئێمە کۆمەڵە پرسیاری کەشمانێ، ئێمە و بینەرەکانیش پێمان خۆشە گەر بەرهەمێک ئامادە بێ گۆرانی جۆمان لێ بێت.
الحريري سادة ديني بردوم بابادا يا دسم الحريري سادة ديني بردوم بابادا يا مقر حسا كيلا منتو بندينا ناجيب سادة يا بونا إيرادا يا بابيني نبتل وشادا هاي دسم الحريري شينا شيرينا لينقينا يا دسم الحريري شينا شيرينا لينقينا يا قينا بالله ويا توبة شاوي خود ببينا يا أوريلا من بردايا وسنقي بفري حوشكونا هاي لا تنزو لا تن يا ركم ديبا ببينم جرقك هم برين دارا وصار جيك برينم دن خوش دستان خوش بید دن خوش دستان خوش جامن پیم خوشا اگر شوان مایکا که بکار بینیم بینی دست بله زور باش اگر بیت دست کک عمر مر بینی باش زور زور بخیر بینیم سلام یکم با همو بینرانی کنالی کورسات زور سپاس زور زور بخیر بینیم سر چاو زور دل خوش این که اولی را آماده زور سپاس بینیم خوشو که گنجه که تو یکی بلوانی که بشداری لم گروپی میزیکی علا سنتری چالاچی گنجانی کلار تا چند راضی تا چند دل خوشی بم سنتره که پشگیری تو کابویی که بتوانی تو مکانی خود بکار بید من عمر محمود جنیاری امیری ساز و عودم ماماسای پیمانگای هنر جوانکانی شم لکفری و ماماسای سنتری چالای گنجانی شم لکلر ایلش ساق بید خون ماماسای سفاس بس پیم خوش باسه که سنتره کب کهی تا چند ام سنتره توانید سنتری شالاکی گنجان لسرتای دامزراندنی و بشی موزیکی کراو بوا تاکشون بوا که گرنگی با موزیک داوت تاکشون لکلر که توانین بلین گنجانی کلار تنها لوش یونت وان سول ل موزیک ل روی آمر ریتمی کان و ل روی آمر جدار کان شوور بگیرن و اما جخد ل سر دوش تکین کرنوی خول و انجام دانی چالاکی هنری سرتا وانا کان ان با شوی تیوری و پراکتیکیش انجام دین دوای کزانی من فیر خواز استی گشت را ده بون مون ان فیر خواز عزیزانه اگر مایک کو تو زنزی کی اما ان فیر خواز عزیزانه گشت نت را ده که سات وان بشداری چالاکی هنری بکن زور باشه از یک کشی بی بو خاتونه تنش دیشه پریا خانوایا سلام رزو خوشویستی مانه بو کانال جوانه که کرسات همو بینه رکانی من ماوی سالونیو که خونکاری سندری چالکی گنجانی کلارم پیشتر به امری گیتر دستم پیکر و هر وای است ماوی شش مانگا خری که امری سازم و لیره و ماوی سه مانگا ام گروپ جوانه من دام زرندو هیرو توانی ما ام چالکی جوانه پیشکش بیا اوکی دستان خوش بیتا من حزه کم پرسیاری بکم سحر خاتو پریا ایولا کلار تا چون خیزانه کان پشگیری تان وکو خانمان که بروانه بسم سنترکانه بتوانن هنر بخوانن فیلم میوزیک بن بگومان هر کسی خوله ای که خویه ها بگومان هر کسی خزانه کم پشت گیری مام کنور و چوار دور من و مامو ساکن من زیادتر امش رو توانین پره به هنرکان و بتوانکانی خوم هم دین باشه جاتو بسی اوت کر سرطا به گیتار و دست پر کرد و دواتر سازت جنی و بابلین دو امری جوازه دو امری جداری جوازه بابلین اگر خود باسه که ازمونه که من باکه و چی ویلی کردید لگیتار و بیت سر ساز؟ اگر اما صرف که این گیتار زیادر امریکی غربیه لآوازه غربی که نتوانی آوازه کم جانی تو و رو عطمان لسر بکی بلا هم ساز امریکی شرقیه اتوانی لزربوی چالاکی که نه و رو بونه و آنگه که نه کاری ببکید دای به هیوای سرگوتن به هیوای اوی کامیشا خیزانه کانش بشگیری تم کن اگر چی نده او خاتونه که؟ خاتو آنا خاتو آنا زور زور بخیر بی؟ سپاس بگر مایکا که تو زنزی که تو زور سپاس دانکا خوشحال بینم به انی لیره آماده بود ایمه زیادتر تو ماوی چنه که لگلم گروپ ها بشداری تو بله و چون حضرت کرد که امری ساز فیر بید
مالی ولی من هلا سرتا و با آمری ساز دستم پیکرد منو پاریا بیک و دستمان پیکرد ایتر اول بشه کی جاز و من لبشه کی جاز بالام ایتر او هات بشه که منو بیک و دستمان پیکرد مالی لدو زارو نزدی شو خریکم دستو پنجه تان خوش بود و تا چنه که تو بردوامی لفیربونی سال و شتی که بیه به نزدیکی برا دو سال رو استا خود لخود و لعستی خود رازید هر وا بیت ایتر تو دو سال خریکید باشه وقتی که تو استا خریکی و سرقالی فیربونی هنر به تایب جنینی سازید تا چند خانواده کت پال پشتی تکندم رگه یا بله زیاتر چون دروی کچن پیوسته به خانواده که یعنی کملگا که یعنی اما تا کو خانواده که من پاپلش من نبن نتوانین لخو منو بروین بو شنه کراوکان بله من زیاتر خانواده که پال پشتی کردم حتا کو خانواده پال پشتیت نکن تو نتوانی لخو تا باستا با یوای سرکوتن چین لای خاتو سوراخ با یعنی تن آرام بخیر بی خوش بیا خوش سلامتی با تو پیش روی چین لای پرسیاری که ناوکا بکنی سوراخ یعنی چی؟ سوراخ یعنی گران گران ناوکی من معنی زور زورا دیار اما باوک مناوی لناوم بو اوی همیشه سوراخی من دالا لدست چوکانی بکا اما خانواده کی شهید و انفر تقریب سانزا شهید و انفر معنی لخانواده کمانا سری رزیان بودانه یعنی نور روحیان شاد بیت ایو سر برزن همیشه لناو یا میا و همیشه شی و کسانی کن که ما به با چای که رز و خوش هستی و چای لیو بکن و رز من بخوانه دا کشتانه و نو کشتان براسی زور سر انجاکش بو بوی من پرسیارم لسر کر با یوای سر کوتن با استا سر کو بس اکی ازمونی خوی من بو بکرد چون بشتاری کردو لم گروپه چه ما و یکا لراسته لرگی سنتری گنجان و اما ام سنتره هی اتوانین بشداری بکن و تاکس سر چاوی بو فربونی موزیک ما مساکش من ماوی چوار مانگا بی چوار مانگا خریکین با امری ساز دست من پی کردوا و تا ایستا که باشین لخواه بده ماموستاکش ماموستای که زیره که هر ماموستا عمره؟ بله ماموستای علت جیه کن ماموستا عمره دی با یوان سرکوتن دستان خوش به ماموستا جان سپاس با تو سپاس با یوش با یوان سرکوتن من اگر مولای کاغنبس ایوا و کبر و بری سنتره که یعنی زور کت لوانه کمال پیدایستی هبه لوانه ام گنجانه کمال پیدایستیان هبه لروی اوی که امریان بو دامی کن شوینیان بو دابین کن لوانه لروی خانواده و ایو پیس که کمال پرسیان پیب کن توانن ام گنجانه دلنیا یک بن بخیزانه کنین که این ام سنتری ایو پارزان لگل اوش همین دل پارز تا چند پشگیری ایو بو لکارکانه سنتری چالاکی گنجانی کلارو سنتری گنجی سر بر رخرای منال پاریزه بردوام لگل منان لدابین کردنی پیداویستی اما مانگانه به شوازه که بردوام لیستی پیداویستی کن اندرین سر و آیکا و پیویست بکد دابین یکن با سنتری کن او بشانش کل کلاره های کل سنتری تنها بشی موسیقان یا اوکو موزیک بشه کی ایشکی اما یا بشه کنی تر منی بشه شوکاریه لبشه بشه ورزش بشه کتاب خانه بشه کنی زمانوانیه بشه کامپیوتر بشه پیشه کنی درومانو سرتاشی و سال اما نه کاملا بشم توای پیدا کنی کنی لین رخرم نال پارزی کورسان و دبی نکریه او کو پالپشتی کی گوره بو ایشو کارکن سرکوتنی شکن من لین دو می گنجانی شارکن کوا هاو کار من پشتیوان منن دینا دم کارو چالاکی کن منو لگل خزانه کن یا نه بشوازی کی باش تنسیق خیلی لبین منه همو من تاو کردی یکین بوی بتوانین گنجی کی باش تندرست پیه بگینین دستان خوش بیاد سپاس بایوه هم رو هینی ها بازور کتا کمان بین با گورانی موزیک اگر برای همیچی که آماده به خوشحال بین فرمو ری بنا بوم بنا او گری نظری تدی بنا ری بنا بوم بنا او گری نظری تدی
دلکم مشکینا کابانا ای دولامندی مرب دلکم مشکینا مرب دلکم مشکینا بازی که وی کوتیری روز لروز جوانتری بازی که وی کوتیری روز لروز جوانتری دبالتی دارم دن من بمرم لخاتیری دبالتی دارم دن من بمرم لخاتیری من بمرم لخاتیری اری بنا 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 او گر نظر داده بنا کابانی طولا مندی مربت لکم مشکنا مربت لکم مشکنا بالا سر تو بهم پوشن و کابرای لبازاری بالا سر تو بهم پوشن و کابرای لبازاری و کابرای لبازاری اره بنا بوم بنا او گره نظر داده بنا کابانا مربد لکم مشکینا مربد لکم مشکینا دست خوش سفاس فوتو اگر من مایکا که بینم بم بورا دست خوش با بین بم گنجا خوشویستان با علی رو دست بیو کن مایکا بالای تو بی دست خوش به سپاس بویوا جام پیم خوشا بالای جام ماشاءالله چکا زوریش ناو که کک دوران یعنی باش زور زور بخیر بی کورا که جوانی گرمیانی جلو برگی که جوان زور زور بخیر بی بزاین تو لکه یکو لگلم گروه پیه بردامی تو واقعی من موای دو ساله لای ماوسای نوز درز خوینم باشا ماوسای که زور باش زور زیره که بردام لگم منو بردام پروفو من پیه کاتو و وتی که خونگه تو زور باشی برو که خونگه بردامم بلستری و دفعه و دفعش ازانم و دفعش بجاری اکم و زور باشمو دست خوش بیه به هیوای بردامم دست خوش جا بس اکی امیره کتمن باب که ام امیره ابه به تایبه دروس بکرد هر به حاضری هیا چونا؟ وای امیرگان بردام دست امانه دست کردن به امیر دروس نکرد چون که زنجی روش تو آنی لناویتی الا به دست دروس بکرد امیرش کردستانی خومن دروس کردستان اکرد کردستان اگه دروش اکرد تو لکانتی کرم زور دقتی پاپوچا کانت مادا لکلار بم دستوره یعنی اما داهنانی خوتا وقایی من اما خوام کردم من لبر کاخونه گا چون که ام پاپوزاگه نبید نه تو ام کاخونه گا لیبدم چون که شروعاگه نه هلگه لیبدم زب بوی که کردیتا تو آنیا دست خوش بفتی نلای کاکا یونیس بخیر بی کاکا یونیس دست خوش هم بیانی دفیشی گرم و گر زور زور بخیر بی تو لکه و باش دار بوی لکلم گروپه سرطای دوزار و دبو یانزا باش داریم کردوا بلین خولکم تاو کردوا هر لویش دامز راوم بلین اتوانم بلین خریجی سنترم هر خریجی سنتری گنجانم هر لوی تاوام کردو بوم برای هنر باش خوین کاری خوش لگلوا نه خوین کاری خوین کاری با چی؟ واز دینا و یا خود با چی ها کاری؟
اکرشت کی لپش تو بی؟ دیزور باشه سرکه تو بی بس گرنگوی تو لپالا و خودات هنری که جان با خود کبتوانی تیا خود دوزی تو اکید اکید دست خوش سپاس دکم شد بابین لکه اگ ارمان لهموی پا ما به تمنی کم تر سرکو ستایلی کی جوان و کاتی بینیم حتم ام پر سیاره بکم کر لگروپا که یا لچه تمنی که اندامور اگری دو که ارمان بس اکی ما با که چون بو حتی تی گروپا که و لچه تمنی که و چون بو تو یانور گرد سرطا دوانزه سال بوم تمن در استا پانزه سالم هر بمانی انشالله هر خود حزد لزرب بو یعن لگروپا که اوت یعن تو توانا والا خود امزور حزد لزرب بو بایا دی هر بمانی عزید کشی اگر مایکر که بید رامی زور بخیر بی زور سپاس بانی باش سلام بی خوب بیدن کردو لپشمانو تو دیگه سامان باب که نام رامی خلیل فیرخوازم لسنتری گنجانی کلار لبشی موسیقا لسر امیری ساز و دست خوشی برنامه کتن لیکم همیشه خریک کاری جوان ایوا بنسبت برنامه کش و دست خوش تن لیکم اتر حزقم یه شهر پرسیار کتنه بیه زور باش هلا کی و لکلم سنتریات و خود کاری نه فتری یک پیش استا تقریبا پیش کارانتینه و ویروسی کشنده کرونا بچدارم لگالیانه اگر مایک کنه زیکی تو بله پیش کرونا من بچدار بوم لگالیانه و دستم کرد با جنینی آمری ساز بله ما بود که کرونا هد با سریا بله اتر کارانتینه رویدا هر لمالو دبرم لسنترو بله من لمالو لگال در فتی کی باش بود با تمارین و با کتون تقریبا مدتی 3 هفته شبیت عاتم تو لگالیانه و باش دارم با خوش حالی شو دستان خوش بید زور خوش حال بین خوش باری که تانو تی خود تانو بی سهر جان اگر مایی که لیور بگری دستان خوش زور باشا بر لوی مایی که بینو منت مولای کاغ نبس زور که سنتری کان پیستیم با کمال راه نری باش و ماموسا مریه که کلوانی که ماموسایی که باش و هم لپیمانگا و هم لسنتره که یوش بدر لا میوزیک بشی شوکاری شانو یا خو بشکانی تری هنر لوانه کومالک گروپ ها به لو سنترانه پیست یعن با کومال رهنری تایبت به ایو کو برابر چون اتوانن رهنرانه دابین کن بوی که هاو کاری فرخوازکان بید کب توان بباشی رهنرانه پی بین رهنری بواری موسیقا لگرمیانا کمی گرفت من هیا کمیش نزور ایسا ماموسا عمر خوی لشاریک فریو سردانی کرده رکات که اما خویل خویدا گرفته یک گوریه که راهنری و لکلاره دست نکرد که بتوانه گنجان چه بگین لو بوارد در راستی و گرفته یک گوریه اما شبید کار لسری بکتی اما زور جار تیوینی اما نها بوا که ابید لعین حکومی بطایبتی هر لیره شو داوال حکومت تی هریم کرسان که مخیرنی بالا کرد کولیجه کی هنر لزم خوی گرمیان بکاته و بیت درفته کی باش راهنری باش در شوینای ترو در ولاتانی دراوسی و بطایبتی ولاتی ایران و توانی ربی هنرید لکرسانی خوان راهنری باش در شوینای تر هیا در چوی باش من هیل بواری موسیقا لشارکانی تر اتوانن لیو کو راهنر اکو ما موسیقا زن کو کار بکنو کسی باش و بتوانش بیو بگیرن بوارکانی موسیقا او بو شوازه یا کرد یا مخو من هر لو گنجانی کوا پی اگن اکو ما موسیقا نیسیش که لبش ایقاع او بوا هم پی اگه اشتو لیو دواتر اکو راهنر دست بکار بوا به همان شیو بشی شیوکاریش من هم یکی که لگنجانی سنتر کوا پی اگه اشتو لبشی شیوکاری او خوشی هنر جوانگانی تاو کردو بو شوازه لشانو اما اکو بشی شانو بشی گی ثابت معنیه تنها او یک ناو ناو کاری شانو ای اکین او شانو یک انجام دری ایتر بپی پیویستو بپی پیشنیازی گنجانو گروپا کانا لبوارکانی خوله پیشه کن و خوله زانستی کن و زمان آن گرفتی یک نیا راه ندی باشه تو این دو ایس ور بیتنی سی وی کن یعنی خاصگانی بوی شکار کن یعنی کسی باشه گونجا و دست شام کن دست آخر شد اما پرسیار من لکچه کن کرد بوی که خانواده کن یعنی تا چند پال پشتی یعنی کرد و بخوش حالی ها چند استاو روش میره لنه خیزانی کردیا ها یک حز اکا من دالکی بچه تا بواری هنر و فیری یک اگل بوارا کنی هنر به بونمونه هل بواری موسیقایا بلان بشوه که گشتی لکلر پیشوازی خانواده کن چونه بوی که من داله کن کاتی بطالی خویان یعنی کاتی که زوری روژانه خویان بین سنترکن فیری هنر بوار جوازه کنی هر با بواری موسیقه شو بین گران کاری زوری بسرحاتو بطایبتی لبواری هنری دا
خزانەکان لە پێشدا تەحفوزیان هەبوو کە لەسەر کچەکانیان کە بێنە دەرەوە ئەسڵەن هەر لە ناو شاریشدا ئیشکن ئێستا لە زۆربەی بوارەکانە تەواژدیان هەیە بوونیان هەیە چ لە ئەمە گۆڕانگاریەکی گەورەیە لە بواری کۆمەڵایەتیدا ڕوویداوە لە تەواوی کوردستانە بەڵام لە شاری کەلار زۆرتر ڕەنگی داوەتەوە ئێستا تەماشا بکەیت لە بواری هەتاوەکو لە بازاڕیشا تەماشا بکەیت دووکاندار و ئەوانە زۆری لە بواری فرۆشیارەکان لە پێشدا بەو شێوازە نەبوو لە سەنتەر و لە شوێنەکانیشا بەو شێوازەیە کە خێزانەکان خۆیان ئێستا کچوکوڕەکانیان ئەهێنن بۆ ئەو شوێنانەی کەوا بۆی فێری بەهرەیەک بن چونکە ئەوەی کەوا گرنگە لێرەدا خێزانەکان ئەبێ وەکو پەروەردەی ئەبێ بزانن منداڵیان چۆنە پەروەردەی خێزانی منداڵەکانیان چۆنن دواتر دەزانن کەوا توانین بیانمە بۆ شوێنانیانە گرنگترین شتەوەیەکەوە ئێمە هەڵماندا ئەمان یەکدابین کەین بۆ کچان و کوڕانی ئەو شوێنە کەوا هەیە ئەیانوێت فێری پیشەیەک یان هونەرێک بن ئێمە هەوڵماندا وەکو ماڵی خۆیان تەماشای و شوێنە بکەن بۆیە خێزانەکانیش متمانەی تەواویان بە ئیشوکارەکانی ئێمە هەیە ئێمەش هەوڵماندا ئەو متمانەیە بە تەواوی بپارێزین و لەگەڵیان نابین دەستان خۆش بێ ئەو هەمانگیە زۆر گرنگە چونکە بە هەردوو لاتوانن کە ئەو گەنجە زیاتر پەری پێبن و بتوانن بەهرەکانی دەربخەن کاک سەروەر بابێنە لای تۆ من تۆکو گۆرانی بێژێک ئەم میزیش ژەنانە لەگەڵ تۆیان تا چۆن گرنگی بەوایی کە ڕاهێنان لەسەر دەنگی خۆت بکەیت و لەگەڵ ڕاهێنانەکانە زۆر گرنگە کۆمەڵێک لەوەی ڕۆژانە ڕاهێنانی هەناسە بکەی مامۆسا لەوانێ باشتر بزانێ بۆی کە تۆ بە باشترین شیوە بتوانی ئەدای گۆرانیەکان بکەیت ئەنجا هەڵبژاردنی ئەو گۆرانیانە لەوانەی کۆمەڵی هونەرمەندی بەتوانای کورد بۆ بێتن لەوەی کە تۆ بتوانی بە شێوەیەکی باش ئەدای بکەیت و سەروەر ببێ بە خاوەنی ئەو گۆرانیە تۆ تاچم خۆت ڕاهێنانەکەی ڕاهێنانەکەم زۆریش ڕاهێنانەکەم ماوەسا عومەر و ماوەسا یونس و ماوەسا نەبەتیش ئەمماوە ئەوە نزگری ماگونی وێکە نە ساردی نە تفتی نە تۆشی هیچم نەخواردا هەر ئاوی گرم و ئەو شتانە وتیانە ماوەسا نەبەتیش جێگەی باسەکە ئەلە ماوە قوڕکم تێکچوو حەزەکەم باسی کەم کە خەستەخانە و هەموو شتێک هەموو شتێکی بەم دابین کردووە و لە ڕووی گۆرانیشەوە ئەو گۆرانی کاڵبژی سەرتا و نەمەدە بێ بەدڵی خۆی بێت چونکە ئاگە گۆرانی بەدڵی خۆت نەبێ ناتوانی ئەدای بکەیت و ئەوێ گۆرانی کشڵبژێری کە بمێنێت کوردستان بمێنێت ئەو گۆرانی کوردیانی کە لە کۆنەوە بۆ بمێنێت منیش ئەو گۆرانی هەڵبژێرم گۆرانی کوردیەکان ڕەسەنیەکان بەڵێن ئەوەت کە ئێستا بۆ نمونە پارێزێکت هەیە بۆ یکە ئاگار لە دەنگت بێت و بێگومان ڕاهێنانی تایبەت بەخۆشت هەیە بۆ دەنگت جا هەرێک لە ئەو ئازیزانەی کە گفتگۆیان کرد باسی ئەوەیان کرد کە بۆ نمونە تیانە هەبووە کەسانێکە لە بوارەکە قوڵ بوونەتەوە کاریان کرد و ئێستا بخوان ڕاهێنان ئەکەن بە کەسانی دیکە تۆ ئایا بە تەمای ئەوە هەیت کە بگەیتە ئاستێک کە بۆ خۆش درۆژێک لە ڕۆژان ببیتە مامۆستای گۆرانی وتن بۆ گەنجانی دیکە کە حەزی وایان تایە هیوایەکی زۆر زۆر مێکە بمە گۆرانی بێژی زۆر باش و هەروەها ئامێری دەف ئاسفەکەم و باوەی دوو مانگونی و شلای ماسە عومەر ئامێری ئەوت ئاسفەکەم یعنی سەرەتا بۆ ڕیتمەکەت باش بێت کاتت باش بێت لە موزیکا دوا بڕۆیت سەر ئامێریکی ژێردار کەواتە دەنگ ئەبێ گوێیەکی مۆسیقی باشتە بێت بۆی کە بتوانی هەم ئەدایەکی باشتە بێت و گونجاندنی خۆشی لەگەڵ موزیکەکە زۆر زۆر گرنگە دەستە خۆش بێ بە هیوای ئەوەی کە بەردەوام بیت بۆچکە لەبەرەوەمە زیاتر ئەمەش ئەزموونە کە بە ئەزموون هاتێپەڕ ڕووی ئەتوانی بگەیتە ئەو ئامانجەی کە خۆت مەبەستە کاک نەبەس یەکێکی لەو خاڵانەی کە زۆر گرنگە زۆر کات سەنتەرەکان پێویستیان بە شوێنە شوێنێک هەبێت کە لە چەند بەشێک پێکات بێت بەشی موزیکە ئەمە شوێنی خۆی هەبێ بەشی شێوەکاری ئەمە شوێنی خۆی بێت لە ڕووی شوێنەوە ئێوە تا چەند شوێنەکەتان باشە و ئەو کەلوپالی لە بەردەستانەیە بە پێی پێویستە لە سەرەتای دامەزرانی سەنتەر لە ساڵی 2002 کە سەنتەر دامەزراندن ئەو بازاڕ لە خانووی کرێی بچووکا بوو ئەو کاتی کە لەو شوێنە بوو چەند ژوورێکی بچووک بوو دیارە بە پێی ئەوە نەبووە کە چالاکی فراوان ئەنجام دا ژماری نەیتوانێت وەکو پێویست پێشوازی لە گەنجان بکات لەبەرەوە شوێنێکی ئەو ناوەندێکی وە ژمارێکی زۆر لە گەنجان ڕووی تێکا بە حکومیکەوە ناوەندی تر کەمترە بۆیە تەرکیزێکی زۆر لەسەر زەختێکی زۆر و لۆدێکی زۆر لەسەر ئەم سەنتەرانە ئەبێت بە تایبەتی سەنتەری گەنجان کە بەشەکانی فراوانتر بووە لە ڕووی کواللیتیشکردنیشەوە جیاواستر بووە دواتر لە ساڵی 2002 بینایەك لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە دابین کرا بۆ سەنتەری چالاکی گەنجانی کەلار بە حکومی ڕۆڵی کە هەی بوو جێگەی خۆشحاڵیەکە توانیمانە هەر جەناحێک بۆ بەشێک دابین بکەین و شوێنی باش دابین بکەین بۆ چالاکیەکانیان و پێداویستیەکانیش بە پێوانەیەکەوە ئەو بەشەیەکەوە دابین کە وانەی تیا خوێنێتەوە ڕاهێنانی تیاکرێت
احساب کنم بلین کشی شوینمانیه و بخشی که باش من هیا گنجی باش توانیست بعد حمله باش تکن و حمله بخشش بکن و اداره شهرش به دام و دزگاه و حل اداره گرمیان تاک و قد دام و دزگاه کنی تری نو شهر و قضای کلر و طیبتی و خیم و خیمتی کلر هاوکر و پشتیوانی که باشی امن با ای کواب توانین ایشو کاره هم باشی برای بین دستان خوش به بر همیش که همه دیه جمال لیبت فرمو ام برای من برای ما صعد نکریم لیر و روز دخوش ویستی بو انیرم زور زور گوری للا بله فرم تنگی توش خوش بد مایکا کد لیم نه دست دکانت خوش سپاس بو برادرانیش با او جنین جوانین دستیان خوش بید کگ نبس ایو لکل بونکانا لکل چالاچکانا لشاری کلار یخو نو چکانی ترا تا چنی و بشدار بن یخو فیستیوال اگ انجام بدره ایو بتوانن وکو گروپا که میوزیک بی یخو بشکانی تر بی بتوانی و بشدار بن کلانا لنیوان سنترکانا دیار خوی کمول چالاکی جواز هیا لشوازی فیستیوال هیا که به تایبتی ما لبواری شیوکاریه چالاکی ها باشو لشوازی فیستیوال لگل کویه لگل شهری سلیمانی لیر لامنه سورگه چالاکی من هبو لحالب جا لخانخین لکفری امانه چالاکی جورا جور هبو لبوارانه دا لشهری کلاریشه
بنمونا لا یادی نوروز لا قلای شیروانا لا یادی و قزابونی کلارا لا فستیوال جورا جورا امانه ما و کو گروپ چی گروپی موسیقی بیت و چی گروپی دوی برهمان هب ولو شینان و ام گنجان تو انیانا تواجد یان هبیت و کو ویکا مثلا بجداری جان چند برنامه کی کانالی کورساتی برز دیرو که هر روز کینی و گروپ کانی پیشوتریش در سال 2002 آنو تا وقتی سه چند گروپی کی جوازی سنتر توانی آن بهرکان و توان کانی گنجان دیرو بخیر تا اروپا ریم پیش بیاد. جامعه خوشم. پرسیاریم ال برز دت بکم. لچ تمنی کالای ایوار اگیرد. آیا پیوسته که پیش اوی که بین لای ایوا ازمونه کن لکاری هنریا ها بید یا نه لصفر و لای ایوا اکرید کفیری بین و هروها اگر کسی کش پی خوش بید چون نتوانید لگل ایوا بشتر بید لم کار هنری جوانانه دا اما سرطا همو چالاکی انجام دین اعلان کی بو کړی که او چالاکی انجام دی تر سوالیاتو به تایبت به شونه لګان هم کس یې ځانې کله سنتر او خلانه هي خلی د سپیک من هي که سرتا او که هاد لا خال یکم د سپیک او ته هیڅ دی نه ځانې له د سپیکات که چون فیری الفوی موسیقا شه او کاری بله دوه تر کله سره کړی مانی دو چن مانی او که باج بو استی باج بو لبش شه او کاری پیش بزداري پیشنګای پیکریت لبش موسیقا بزداري ګروپکان پیکریت او کو استی باج سر بیت او تن لا دستی خواه امین تو تاو کتنه بر دام آبید. تمنکانی فرخوازان ل بشکانه ل پانزه با سیپیم ساله. بالام مهندگ جاره سری از مونی کسی که توانه کسی که گریه کرد زنید. لونی یک دو ساله که هاو کاری به تعبتی ل بشی هنری موسیقی و شیوا کاریا. آن توانی من ل برو شونی تر نیا رویتیب کن اوگان جانه. آو به تعبت آن تمنی که من عطیان هی تاو بر بخوام بدن. هول من دعو آن او استثناء کن بود. کسی یک دوان که تمنی کمی مناطق بیت دستان خوش به و همیشهش اما واگینه که من دال پارزی کردوسان نگل شهری سلیمانی لو لقانه که هشیتی لشار و شارش ککانی ترو لقضا و نحیگانه همیشه دست پیش خریه چی کردو بشه که باش کبتوانه هاوکاری همو او گنجانه به ببی جیوازی اگر چنی کش لسنتری شهری سلیمانی و دور بن بتوان اوانیش هاوشانی او گنجانه کلیره کار رکن و پشتیان اگرن اوانیش بتوان کاریان لگل کن بویا همیشه منال پارس دست پیش خریدی باشی کرد و جام نگر که کشفانه و مایکه این دست ماموسا عمر اگر بتوانی دست خوش بید ماموسا تو خوش پیش در آماجو پیه با در لفن سنتر خوش ماموسای لی پیمانگه پیم خوش باسی که پیمانگه بکی هستی پیمانگه یو استا چونه خوین کارکان بباشی لیو اتوانن فیری میوزیک بن و چون اتوانن لگه خوین کارکان بردوان بن راستی پیمانگه گرفتی زور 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 پیمانگه کفری گرفتی زوره بله چون که بون منه زور جار دو سال مرحله وره گرن دوی اوه با هوی گرفتی کمی ماموسا و قناقی دواتر ور نگرن بدخوا جار بوی یعنی دو قناق من ها بود تا سی سال دوی اوه هیچ من ور نگرتو اما گرفته گرفتی کمی ماموسا معنیه باشه بس بلا هم لگل اوش ده هر پیمان خوش نبود او باشه باشی موسیقی بطای بد دای بخین بردام بوینو انشالله ایسا دو قناق مانه بانمونه ایسا دو قناق مانه حوالا دین امچان ساله بردام خیانکار ور گرین و پری پی بدین و انشالله من جگه لپیمانگاش لسنتر با ماوی چوارمانگی کلیرم بلا هم بانمونه که که سرور ایسا لگرانی باشه ادائی باشه بانمونه من برنامه پیل دهات و فیری مقامیشی بکم زور باشه تمرینی سالفیجی زور باشی بکات و زور سپاسی ام گنجا دلسوزانه کم براسی سپاسی خانواده کشی آنکم که پیشگیری آنکن چکل ام روژه براسی کم نیوینی گنجا که دیتا پیش و فیری موزیکه براسی بوده دگمن من زور بوده بین استا جنابت بسی کشکانی خویندنت کل پیمانگه لبواری هنر بدا خواه که و دیار لوانه ام کاریگری هبو بید بلام سرباری اما تا چند گنجان حزکن به شوی اکادمیک نرگی زنکو پیمانگا کانو هنگاو هنر یکان بنین و فیری بن اولای گنجان زور حزدکن یعنی زور نه زور گنجه سیرکی دو کوتو لخیندن چکا بانمونه و سالانه موالی دور بینی بو اوا چکا لانه امسال 2003 ور بگیره سالی که تر ور نگیره زور ضرور لگرمیان کالج یا خود پیمانگه یکی اهلی بکریتا وا چکا زور کس هیا حزیان لواه که بچدار من بلام تمنی انتی پریو حزیان لموزیک که حزگان بشه یکی اکادمی که در چی پیمانگا بن نکرده داره و خویم فیر کن پیام خوش که چون
تو پنج سال شی بخوانی دعا و برهمکی با ما مصاب برهمکی ورگریت و چون بس بلام اگر پیمانگایش تنه بی تو هر موزیک بجنی دعای درست نه تو این است. بگو من رجی اکادمی رجی که جاواستره تو کبتوانی با شوازی که اکادمی فر بی نکه لبواری موزیک لبواری هنر کانی تریشا جلال اکادمیش بتعبد من باسی موسیقی دو کم موسیقی راسته سیما اکادمی علینا و ک گرینگا نوتا بزنی آن راست ولی موزیک تنها اشتیکیش نیه که لسر پاره یک دری بوری فیوسته مروف مقام کن شهر زابیت یولا گورانی فولکلوری رسن زور بگری تو فیوستید بسمعیش هیر نوتا بتنها توانی که فیرخوازی که بود دروش که زور کامل بید بله. و نه بسمعیش بتنها تو ام دوانه هر دیگی تواقعی یک کرین دست خوش بید سپاس بود و سپاس بود و ابزن پرچک موزیک من ما و بلام زور باشد دستان خوش بید بگو من اوی که زور گرنگم هر با بله. که اکثر بر فرمو جنابت زور باشد فرم. امش عزفه کاتا پیشکشی ام باشه من پرچه دفجنینه که به دستو پنجه که اکثر بر گوی من لدنگ خوشکه او بو استاوادی ها را کرد وکو گروپی قع به دفجنینه که لگل منه بید زور باشه. اگر آماده بن، زور اگر استا پیمای هاوکران ماله به مایکا کی بود چاب کن. زور باشه. که وقتا سهاری ما برداوم بین لگا کاغن بزه حتی هاوکران میان مایکا کی بود باشه کن کاغن بس. زور کاتی ما باسی او کن که گرینگا ام گنجانا بتوانی توانا کنی در بخی. ولی همان کاتیش گرینگا امان بونمونه دواتر نتیجه چانه بی یا خوب توانی برهمی چانه بی و سالانش بیستیم به فستیواله بیت یعنی تو توانی او بهری لو ساله فر بو فستیواله چان بکن ای او تا چن حولین لهر مو بشه جاز کنه توانی کاریم بکن فستیوالی سالانه ل یادی دام زمین نو پاریزی کورسان همو ساله ل 19 ل 16 نو اما فستیوالی سالانه معنی کومل چالاکی ل خو اگرید اما ام فستیواله چالاکی سر جنب شکن لخو اگریت که واقع کامل یک چالاکی برمونه لبواری پیشه یا بید لبواری هنری موسیقی بید شوکاری بید شوکاری بید معنی که واقع ایش تسر یکین زوربه اما ترکیز من لسر اوی که کسی تازه پی بگین پر پیدانی توانای گنجان آمانج من ایما کسی که پیگ ایش تو بو که بو با موسیقی ری کی باشه بو با شوکاری کی باشه تر ارزو من دانه که حتا و توانی بردام بیا بالا اما ترکیزی کلی من زور ترکیز من سر او کسانی که وادیانه پیش او اول دین زور به او گنجانی که ولی فستیوالی سالانه من نباش داره بین گنجانی تازه بین بینه پیش دو تیج لگال یعنی این و اگر هاتو کاملا چالاکی تر جور او جور هست چی گنجام دانی کنسرت بیا بهارا لشونه بیاد یعنی کدوم پیشانگای بیا یعنی چالاکی جاز بیا وش هکاری کی باشه بوی که آپاریم پیا بدی تو امش لگال یعنی این او کاتانه دستان خوش به جا لگال همو ام چالاکی و هیلاکیانه تانه هب ولنا وفر خوازكانا كسانة كان ليدر شد كلا أستا كي زور زور بالا دا استال بواري هنر چالاك بن ما بس او اي آيا او هليان بور رخصاوة كدواتر تنيا لأستي كلارا نبي چالاك يكان يعني لأستي هريم بيت لأستي لاني ولاتي عراق بيت دگان جانی کلار لذوری لبوارکانا توانای باش به توانای باشی تیایا کسانی اوهیا بون منع عثمان میرویسی که گله گنج بتوانه کانی کلارو شاری کلار کیسا که گنجی کی بتوانه که ادای کی جوان برانی رسانی جوان پیش کش که که جگه شانه زیه دشتی کل هوری هیه که و ایسات و انی کمالک برهمی جوانی هیه و کمال گنجی تازه شاتون انت پیش دوانه محمد گرمیانی و محمد نوزاد و امانه همویان که جگه شانه زین که گنجی باشن و اتوانن موسیقای کردی رسن دوباره چونملی بنیاد بنیان و کار لسر موسیقی رسانه کن او گنجانه اما بر دوام این توابت این گنجی لو شوازانه لبواری گرانی و نوسخو شب پی بگیرین دستان خوش به بایوه سرکوتن بایوه و میشه بتوانن کار با گنجگان کن تاکو بشه چی باش بر همه چی که ما و پیما خوش جمالو بر همه بی اگر آماده بند فرمون
ای دستان خوش بود دست خوش سپاس بویوا دستکانتان خوش بود سپاس بویوا سپاس بویواش که آماده بودم لگال من زور زور سپاس جلسه هر پیمایه دیاریم بوی نمیم با کورسات اگر خزه کنی مالی رو سپاسی هم که این اگر دیاره کش بفرمون اگر کک نبست جنابت عزیت کشید عزیتی برازد این تابلوی که یک اگل فرخوازانی بشی شوکاری سنتری چلاحی زور زور سپاس امش بخوش حالی آور یکرین سپاس امش وکو دزگای میدیه کورسات بخوش حالی و سپاس نکین همیشه کورسات مالی و بو همیشه درگای بوی و اولا بو دوباره سپاس بوی و